نران با زیادکردنی پروژه پترو دلار لیک دلار و با 5 دلار هاوکا داوشی لە پەرلەمانتارانی کەرکووک کرد کار بۆ بکەن کە پروژه بودجه گشتی عراق پسند نکرێ وتیشی زیادکردنی بڕی پاری پترو دلار مافیه مەیە لە کەرکووک چونکە لە سەدا 40 زەویەکان مان لەلایەن کۆمپانی نەوتی باکورەوە بەکار دێنرێت و شوێنی قەدەغکراوی نەوتین و ناتواندرێت پرۆژەیان لەسەر جێبەجێ بکەن ئەمە سەر ڕای پیسبوونی ژینگە و تێکچوونی شەقامەکانی پارێزگاکە بۆی هاتوچۆ ئۆتۆمبیلی بارەڵگرەوە دوای ئەوەی ساڵی 2013 ئەنجومەنی نوێنەرانی عێراق بڕیاری زیادکردنی بڕی پارەی تەرخانکراوی پرۆژەی پەترۆدۆلاری لە 1 دۆلارەوە بۆ 5 دۆلار پەسەند کرد و بڕیار بوو لە بودجەی ساڵی 2014 جێبەجێ بکرێت حکومەتی عێراقی بڕیارەکەی ئەنجومەنی نوێنەرانی پشتگوێ خست و پارەی پەترۆدۆلاری زیاد نەکرد ئەویش بۆ تەمایی ناڕەزای ئەو پارێزگایانەی پرۆژەی پەترۆدۆلار دەیانگرێتەوە و بۆ ئەو مەبەستە دکتۆر نەسبەدین کەریم پارێزگاری کەرکووک لە کۆنگرێکی ڕۆژناموانیدا داوای لەسەر جەم نوێنەرانی کەرکووک کرد کە ڕێگە نەدەن ئەو پێشێلکاری لەسەر مافی کەرکووچەکانە لە بودجەی 2014 تێپەڕێت ساڵی ڕابردوو ئەنجومەنی نوێنەرانی عێراق بڕیاری دا لەسەر ئەوەی کەوا پترۆ دۆلار لە دۆلارێکەوە بکرێ بە 5 دۆلار البەتە ئێوە خۆشتان ئاگاتان لێیە ئێمە چەند جارێک داوای ئەوەمان کردووە کە دۆلارێک قەرەبووی کەرکووک ناکاتەوە کە لە سەدا 40 عەرزەکانی بۆ نەوت بەکارهێنرێت ژینگەکەی زۆر خراپ بووە جادەکانی هەمووی تێک چووە لەگەڵ ئەوەشدا کەرکووک مافی زیاترە لە هەموو ئەو پارێزگایانەی تریش کە نەوت و غاز دەردێنن لەبەر ئەوەی کەرکووک لە ساڵی 30ەکانەوە خزمەتی هەموو عێراقی کردووە هەموو عێراقی بەخێو کردووە وەی ئەگەر بێتە سەر ڕاستی بێ کەرکووک زیاتری زۆرگرێ لەوانی تریش بەڵام ئێمە لێرەدا ئەمانەوێت لە ئەنجومەنی نوێنەرانە سوور بن لەسەر ئەوەی کەوا ئەو بڕیاری کە پارداویانە ئەنجومەنی وەزیران و جیهازی تەنفیزی جێبەجێی بکات ئەمە بۆ بەرژەوەندی هەموو خەڵکی کەرکووکە بە هەموو پێکاتەکانەوە و ئەمە مافی خەڵکی کەرکووکە بۆیە من لێرەدا داوا لە نوێنەرەکانی کەرکووکەکەم لە ئەنجومەنی وەزیران ڕاستە ئێمە بۆچوونی جیاواز هەبووە لە ڕووی سیاسیەوە لە کەرکووک لە نێوانی نوێنەرانی کورد و عەرەب و تورکمان و ئەوانی تر بەڵام ئێمە بە گرنگی ئەزانین بۆ ئەو مەسەلانەی کە خزمەتی هەموو خەڵکی کەرکووکەکە نوێنەرەکانمان بە یەکەوە کار بکەن و هاوکاری و هەماهەنگی بکەن لەگەڵ نوێنەرانی پارێزگاکانی تر وەکو بەسرە وەکو موسڵ وەکو دیالە وەکو سەلاحەدین و هەموویان بەغدا ناسریە هەموو بۆ ئەوەی بتوانین ئێمە ئەو بڕیارەی کە ساڵی 2013 دراوە بۆ زیادکردنی پترۆ دۆلار لە دۆلارێکەوە 5 دۆلار سوور بن لەسەر ئەوەی کە ئەم بڕیارە بمێنێ ئەمە خزمەتی هەموو خەڵکی کەرکووکەکە بۆ من لێرەدا بەناو داوا لە نوێنەرانی کەرکووکەکەم ئەمانە نوێنەری کەرکووکن خەڵکی کەرکووک دەنگی داونەتێ بۆ ئەوەی خزمەتی پارێزگاکەیان بکەن بۆ ئەوەی دەنگی پارێزگاکەیان بگەیەنن بە بەغدا تاوەکو مافەکانمان پێشەل نەکرێت و خەڵکی ئەم پارێزگایە مەقدور نەبێت ئێمە لێرەدا نوێنەرانی کەرکووک لە پەرلەمانی عێراق خالید شوانی ئاڵا تاڵەبانی دلێر عەبدولقادر لەیلا حەسەن سیروان ئەحمەد عارف تەیفور ئەرشەد ساڵحی ژاڵانە فتچی عومەر جوبووری ئیبراهیم مەهێری یاسین عوبەیدی عەبدوڵڵا غەرەب و هەروەها نوێنەر عیماد یۆحەنا کە ئەویش نوێنەری کەرکووکە لەوێ داکۆچی لەسەر ئەم مەسەلەیە بکەن بۆ ئەوەی خەڵکی کەرکووک چیتر بێبەش نەبێ لە مافەکانی خۆی و چیتر مافەکانی پێشەل نەکرێ لە بەشێکی دیکەی کۆنگرەکەدا دکتۆر نەسبەدین کەریم پارێزگاری کەرکووک ئاماژەی بەوە کرد زیادکردنی بڕی پارەی تەرخانکراوی پرۆژەی پترۆ دۆلار لە 1 دۆلارەوە بۆ 5 دۆلار دەبێتە فاکتەرێکی بەهێز بۆ پێشکەشکردنی خزمەتگوزاری زیاتر و هەنگاوەکانی بنیادنانە و ئاوەدانی پارێزگاکە هاتنی ئەم 5 دۆلارە ئەبێتە هۆی ئەوەی کە ئێمە بتوانین پرۆژەی باشتر بۆ خزمەتی خەڵکی کەرکووک بێنین و خزمەتی شارەکەمان بکەین بە تایبەتی چینی هەژار و ئەو چینەی کەوا زۆر بێبەش بوون لەم ساڵانەیە و بە تایبەتی لە ساڵانی پێش و
لزمانی رژیمی پیشودا پلان من بوی داناوا و اتوانی زوشتی گوری پیب کن یعنی پارزگاکی به تاواتی پیب گوردین یعنی البته استا خودتان بینین بو امکانیت کمشکه های اتوانی اومان پیشکوتنی چی زور بدست بینین بلام ایموا اکین اگر ام پینج دولارم من دلنیاشم که هیوادارم هیوام زوره که بدیوید ایم اتانی که کب کنه بشاری که نمونهی نکتنها لعراق باکو لهمون او چکده ایو خودتان زنن خوشاری تریش هیا پرزگای تریش هیا پترو دولاری هیا بلام بروسیدی که لموصل بگره لبغا بگره لبصره بگره لشونی تر بگره هیچی وکو کرکوک پیشکوتنو تازه کردنوی بخوی ندیو با چی لبروی اما براسی پلانی با دوانین با دوانچونی با اکین اوانی که ایشکن لگل مانا هاوکاری انجمنی پارزگا مدیری دائره کان من هر همویان زور دل سوزن با امکارا و بردوامیش ابین و با ایستا امرو همو لیرشن با ایبزان که اما همو یک دنگین لسر ام مسئله کرکوگی شکل او پارسگانه رولی گرینجی هی لبه هزبونی عبور عراق ترخان کردنی 5 دلار لهر برمیل چینوتی کرکوچی فروش راویش خیر نیا حکومت عراقی با کرکوچکانی بکات بلکو قربوی بشه چی کمی مینتکانی دیان سال رابردوی سرزم پیکاتکانی کرکوکا حسیب حارس کنالی آسمانی کرکوک دکتور نجم الدین کریم پارسگاری کرکوک چاوی کود با برابری نیشتنی توانی سر با برابریتی گشتی پولیس